من حیث لا ترونهم شەیاطینی جنۆکە ئێوە ئەبینن و خوای پەروەردگار فەرموویەتی ئەوان دوژمنی ئێوەن کە دوژمنی ئێوەن ئێوەش بیکەن بە دوژمنی خۆتان وریا بن لە خشتەتان نەبن ئەی چۆن خۆمانی لێ بپارێزین لەو دوژمنە یەکەم هەنگاو یەکەم خاڵ یەکەم ڕێکار ئەوەیە پەنا بگرە خوای پەروەردگار پەنا بگرە خوای پەروەردگار وقل رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون خوای پەروەردگار فێرمانەکا دەفەرمێ ئەی محمد صلی الله علیه وسلم شەیطان ئاوها ئاسان نییە ئێوە دەرەقەتی بێن پەنا بگرنە خوای پەروەردگار لە شەڕی شەیطان وقل رب اعوذ بک من همزات الشیاطین ئێوە لە حەقی نایەن ئێوە دەرەقەتی نایەن پەنا بگرنە خوای گەورە ئەو کاتە شەیطان ناتوانێت زەفەرتان پێ ببات لە وەسوەسەکانی شەیطان لە شەڕی شەیطان وأعوذ بك ربي أن يحضرون پەنا بگرە خوای پەروەردگار کە شەیطان تۆ لە هەر شوێنێکا بیتە و ئامادە بێت بۆ کوێ ڕۆیت شەیتان ئامادەیە لەگەڵتا دێی بۆ مزگەوت شەیتان وازت لێ نایەنێت ئەتەوێ بڕۆی بۆ سەر ئاو شەیتان وازت لێ نایەنێت تەنانەت ئەچیتە سەر جێگاکەت بۆ ئەوەی بخەوی ئیسراحەت کەی شەیتان وازت لێ نایەنێت ئەو کاتە خوای پەروەردگار ئەفەرمێ وشارکهم فی الاموال والأولاد ئەچیتە لای خێزانت شەیتان دێ مشارەکەت لەگەڵ ئەکات بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ کاتێ چوونە لای خێزانتان بڵێن بسم الله چونکە کە مناڵتان بێت ئیتر لا یضره الشیطان شەیطان قەت ناتوانێت زەفەری پێ ببات کەواتە شەیطان دوژمنێکە بە ئێمە لە ناو ناچێت بەڵکو دەبێت پەنا بگرینە خوای تەعالا لە شەڕی شەیطان یەکێ لە سەحابەکان ڕەزای خوای گەورەی لێبێت لەبان وشترەکەی بوو لەگەڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وشترەکە لەوەدا بوو کەوا بکەوێت، ئەوەشی کە لەسەرێتی کە پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم و و ئەو صەحابە خۆشەویستە، ئەم صەحابە فەرمووی تعس الشیطان، ئەی بەلەعنەت چی؟ ئا چۆن کاتێ خۆمان شتێک ئەبینین یان شتێکمان بەسەر دێ یەکسەر ئەڵێی لەعنەت لە شەیطان. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی لا تقل تعس الشیطان، مەڵێ تعس الشیطان، مەڵێ بە لەعنەت بی شەیتان بە هیلاک چی لە ناو چی وتی ئەی چی بڵێم وتی بڵێ اعوذ بالله من الشیطان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی پەنا بگرە خوای گەورە لە شەڕی شەیطان چونکە کاتێک تۆ ئەڵێی لەعنەت لە شەیطان شەیطان ئەڵێ حیسابی بۆم کرد کەواتە من هەم بەڵام کەوتت اعوذ بالله من الشیطان الرجیم فإنه يصغر حتى يكون مثل الذبابة پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ کە پەنات گردە خوای تعالی لە شەڕی شەیطان ئەو کاتە بچووکە بێتە وەکو مێشێک و مێشولەیەکی لێ دێت بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فێرمانەکە دەفەرمێ کاتێک ویستان پەنا بگرنە شەیطان بڵێن اعوذ باللە السمیع العلیم من الشیطان الرجیم من همزه ونفخه ونفثه پەنا بگرە خوای پەروەردگار لە شەڕی شەیطان لە هەمزه واتە خوایە پەنات پێگرم کەوا لەوەی کەوا تووشی سەرع و پەرکەمم نەکات کەواتە ئەوانەی کەوا تووشی سەرع و پەرکەم دێن جنۆکە دەستیان لێ ئەوەشێنێت ئەوە یەکێکە لە شەڕی شەیتان پەنا بگرە خوای تەعالا بۆ ئەوەی وات بەسەر نەیات ومن نفخه پەنا بگرە خوای تەعالا کەوەی کەوا خۆت بە زل نەزانیت متەکەبر نەبیت ئەوەشی کەوا خۆی بە زل ئەزانێت ئەوە یەکێکە لە مەداخلی شەیتان شەیتان فووی پێ کردووە ونفثه نفث واتە الشعر.